ئەخە گەڕەکم گوتم بێسم با بێ. سەرەتا بەخێرهاتنتان ئەکەین. ئێمە وەکو ڕێکخراوی نێبەشی ژینگە ئەمڕۆ هەستاوین بە بۆنەی 8ی مارسەوە بۆ هەستاوین بە نمایشکردنی نمونەیەک لە بەرهەمی ساڵێک کارکردنمان. بەرهەمەکانمان بریتە لە دووبارە بەکارهێنانەوەی ئەو کەلوپەلە فرەدراوانەی کە لە ژینگەیە ژینگە پیسەکەن و لە مرۆڤەکانەوە فرەدراون. ئەمە توانیمانە بە شێوازێکی نوێ، دیزاینێکی نوێ، جارێکی تر بەکاریان بهێنینەوە کە مرۆڤ سوودیان لێ وەرگرێت. ئمە زیاتر ئیشمان لەسەر قوماش کردووە، وامان کردووە کە ئافرەتان هەر پێشانگاکەشمان بە ناونیشانی وەکو ڕۆڵی ئافرەت لە پاراستنی ژینگەیە، چونکە زیاتر ئافرەت جلوبەرگ بەکارهێنێ ڕۆژانە. من توانیم وا بکەین لە ئافرەتان کە جلوبەرگە فرەدراوەکانیان بنێرن بۆمان و ئێمە جارێکی تر بەکاریان بهێنینەوە کە ئەوان دووبارە بەکاری بێنەوە بە شێوازێکی نوێ، کە ئەوان جارێکی تر بە شێوازێکی تر بەکاری بهێننەوە.